ماویەکە بەهۆی قەیرانی دارایی وەرزشکارانی کورد لە بەشداری جیهانیەکان بێبەش بوون. بزنسمانێکی کورد بە هەوڵی تاکەکە سی و لە ڕێگەی ئەنجومەنی کاروباری بولگاری کوردستانیەوە هەوڵ دەدات لە ڕێگەی بردنی شاندی وەرزشی کوردستانی بە وڵاتی بولگاریا پەیوەندی بەهێزی وەرزشی دروست بکات. ماجد مزووری دوای ئەوەی چەندین گرێبەستی وەرزشی بۆ بتەوکردنی پەیوەندی وەرزشەکانی کوردستان و بولگاریا لە ساڵانی ڕابردوو ڕێخست، بەهاری ئەم ساڵ شاندێکی تۆپی دەستی ئافرەتانی هەولێری بردە وڵاتی بولگاریا و تیپەکە یارێکی دۆستانەی لەگەڵ یانەی خاسکۆڤۆی ئەم وڵاتە ئەنجامدا. لە ئێستاشدا بەنیازە بەر لە کۆتایی ئەم ساڵ شاندی کوران و کچانی شەترەنجی خانزاد بباتە وڵاتی بولگاریا. لە 2012 دامەزرایە مۆلەتی لە هەرێمی کوردستان ماوەوەرگرتیە. هەتا ئێستا زۆر شتێکی باش مەکرێت کە عیلاقاتی ڕیاضی بینی هەرێمی کوردستان و بولغاریا. لە 2013 گرێبەستێکمان تەوقیع کرد لەگەل بولغاریا و لجنەی ئۆلۆمپی میسل، و هەر ئەوەها 2012 بوو لە یەکەتی تۆپی هەرێمی کوردستانیشی لەگەل بولغاریا من کە نەریوان بووم گرێبەستێکمان بۆیان تەوقیع کرد بوو لە بین هەرێمی کوردستان و بولغاریا. لە 2017 لە مانگی سێ شاندەکی ڕیاضی یێ یانەی کچانی هەولێر یێ تۆپی دەست مەبرد لەگەل شاری بولغاریا، لەگەل بولغاری لەگەل شاری خاسکۆڤۆ کردن. لەلایەن خۆیانەوە بەرپرسانی یانەی شەترەنجی خانزاد ئاماژە بۆ دەدەن. چوونی شاندی کوردی بۆ ئەم وڵاتە سوودی ئێتسکار زۆرە، چونکە بولگاریا بەیەکێک لە وڵاتە بەهێزەکاندا دەدەندرێت لە یاری شەترەنج. تیمێکی شەترەنجی کوران و کچان بچنە وڵاتی بولغاریا کە لە بەشێک لە بەشداریکردنی پاڵەوانێتەکە میوانداریش دەکرێتن، هەروەها لە بەرامبەر ئەوەش کە تیمێکی شەترەنجی بولغاری بێنە کوردستان لە یەک لە پاڵەوانێتی نێودەوڵەتیەکان بەشداری بکەن. ئەوی جێگەی خۆشحاڵیە وڵاتی بولغاریا یەک لە وڵاتە باڵا دەرسەکان لە هەم ڕووی ئەنجام هەن لە ڕووی ڕێخستنی بەهێزترین پاڵەوانێتی نێودەوڵەتیەکانی شەترەنجی. ئەمەش دەبێتە دەرفەتێکی زۆر باش بۆ یاریزانە کوردەکان و دەروازەیەکی زۆر باش. ڕەنگە گرنگترین خاڵی هەر وەرزشکارێک ڕوبەڕووبوونەوەیەتی بەرامبەر وەرزشکارە جیهانیەکان. لە ئێستاشدا حکوومەت و بەڕێوەبەرایەتی گشتی وەرزش سەرجەم هاوکاریەکانی بۆ ئەوە بنبڕ کردووە. وەرزشکاران مەبەستیانە لە ڕێگەی کەرتی تایبەت و بازرگانەکانەوە قەرەبووی ئەم لایەنە بکەنەوە و لە چالاکیە جیهانیەکان بێبەش نەبن. ئاری عەبدوڵڵا کێنێن هەولێر.